پاییزی ژنێت هەڵدەوەرین کۆرێکی شعریە کە چوار شاعیر کۆ دەکاتەوەکێک لەو شاعیرانە نووسەر و شاعیر مەریوان قەرەداغیە کە لەو کۆڕەدا چەند تێکستێکی خۆی لەگەڵ هاوڕێیانی پێشکەش کردووە قسە و باسی زیاتر دەربارەی بەرهەمەکانی و کۆڕە شارێکاکەم بەڕێزیان لە ستودیۆی پرۆگرامی کورسات مەگەزین میوانمانن بە خێراتی کاک مەریوان. سپاسانەکەم، سپاس بۆ شاشە جوانەکەی کورسات، سپاس بۆ بەرنامەی کورسات مەگەزین کە ئێمە بەسەر کردەوە. هەڵبەت ڕێکخراوی برەودانی گەنجان بە هاوکاری لە یەکێتی نووسەران لە سلێمانی دێوارە کۆڕێکیان بۆ ساز کردین. پاییز و شعر، پاییز و شاعیران کۆمانەکاتەوە. بڕیار بوو ئەمڕۆکە ئەو چالاکیە بکەین بەسەر بەرزی و بە خۆشەویستیەوە لەگەڵ هەواداران و جۆگرانی شعر. کۆڕێکی جوان بەڕێوە چوو، ئێمەش پاییزمان بەڕێ کرد. زۆر باشە. بەس ڕاستە لە پاییزە گەڵا هەڵەوەریە و ژیان لە لای درەختەکان کۆتایی پێدێ، بەڵام ناونیشانەکەی ئێوەش تۆزێک ڕەشبینانەیە. پاییزیش نێت ئێمە هەر هەڵەوەرین، پاییزیش نێت هەڵەوەرین. ئەوە یەکێکە لەو دەقانەی میارە من خدمەوە ناونیشانەکەیەتی. سپاس بۆ هاوڕێیانە بکە ئەو ناونیشانیان هەڵبژار بۆ کۆڕەکەی ئەمڕۆ. مەبەستەکەوەیە لە ئیسادا مرۆڤایەتی بە تەواوەتی، یعنی وا ڕەشبین بووە گیان و ژیانەوەی هەموو دار و درەختەکان و تێکچوونی ژینگە لە جیهانە بە شێوازێک هەنگاوانێ، بە شێوازێک ملەنێ. چۆن تێکشکان هەیە لە پاییزا لە درەختەکانە ئەوە لە مرۆڤبوونا هەیە. بۆیە ئاماژەی ناونیشانی ئەو کۆڕە ئەوەیە کە پاییزیش نێت ئێمە هەر هەڵەوەرین، چاوەڕی پاییز ناکەین، چونکە بەڕاستی مرۆڤ گەلێک لە ڕەشبینیاژی بەداخەوە. باش، ئەم چوار شاعیرە چۆن کۆبوونەوە و هاوڕەکانت کێبوون کە ئەمڕۆ بەشدار بوون لەگەڵ؟ بەڵێ، هەڵۆی بەڕێز هەڵۆ بێکەس، هەڵۆی شاعیری نەمر شێرکۆ بێکەس یەکێ بوو لە شاعیرەکان. مامۆستا ڕەوەند ساڵاحێکی تر بوو لە شاعیرەکان و بەندە مەریوان قەرەداغی لەگەڵیان بووم. یەکێتر لە شاعیرەکان بەڕێز کاک قوبادی جەلیزاد بوو، بەڵام بە بۆنەی فستیڤالێکەوە کە لە سنووری پارێزگای دووهۆکە کرا ئەو نەگەیشتە ئەوێ. بە شاعرەکانتان بۆ نەخوێندەوە؟ خۆی لەوێ نەبوو، نابێت. بەڵام سێ شاعیر شارەکانمان خوێندەوە، لەخوا بەزیاد بێ جۆگران زۆریانەوە. تەنها ئەوەنەی کە پێتان خۆش بوو کە لە پاییزە کۆڕێکی وا دروست بکەن؟ ڕێکخراوی برەودانی گەنجان کە کۆمەڵی گەنجی چالاک و وریا و زیرەکن لە بواری چالاکیەکانی خۆیانە کە ڕۆژانەیکن بۆ گەنجان. دیارە کۆمەڵێک خوێندکاری زانکۆ و ئەو گەنجانن کە تێکەڵاوی زیاتر کاری مرۆیی ئەبن. پیان وتین کە کۆڕێکی وامان نیازە. هەڵبەت لەسەر داوای شاعیرەکانی هاوڕێم ئێمەژێکێتی نووسەرانمان دەستنیشان کرد کە کۆڕەکەمان تێدا کرد. تەنها و ڕێکخراوانە کە کۆڕێک بکەن لە پاییزدا یان لە هەر وەرزێکی تردا ئەبێ بگەڕێنەوە بۆ لای شاعیرەکان و پاشان ڕاگەیاندنەکان. دوای ئەوە هەڵبژاردننی خۆیانە لەسەر سەلیقە و شارەزایی خۆیان لەو کەسانی کەڵیانە بژێرن تا چەندێک نووسینەکانیان نزیکی یەکە بۆ ئەوەی بینەر و بیسەر چێژ لە نووسینەکانیان وەگرێ. وەزائیدەن پاییزی جوان کۆی کردوینەتەوە. هەڵبەت ئێمە شعرمانەی بۆ پاییز، شاعیر و پاییز دوانەیەکی لێک جیانین بە هیچ شێوەیە. باشە، کەواتە ئەو چوار شاعیرە بەرهەمەکانیان هاوشێوەیە یان لێکەوە نزیکن؟ ئەگەر تۆ کۆڕێک تایبەت بکەی بە یادی ڕاپەڕین، ئەگەر دە شاعیریش بەشداری کات، ئەگەر شعرەکانی تری جیاواز بێت لەگەڵ شاعیرەکانی تر، ئەبێ بڕگەی یەکەمی شعرەکەی بچێتەوە سەر ئەو بابەتی تو دەستنیشانە کردووە. بەڵام دوایی ئەو شاعیرە خۆی ڕێگە پێدراوە هەج بابەتێکە خوێنێتەوە، لە هەج بابەتێک ئەنووسێت. بەڵام گرنگەوەیە ئامانج و سەلیقەی هەبێت لەو بابەتی کە تۆ دیاریت کردووە. بەڵێ شاعیرەکان شعریان بۆ پاییز خوێندەوە و دوایش ئەو شعرانەی کە تایبەت بوون و بیسەرانی جۆگران خولیا بوون گوێی لێگرن ئەوانیان خوێندەوە. شعرەکان بەرهەمی پێشووتری ئێوە بوو یان با بڵێن تێکستی نوێ بوو؟ ئەوانەی من خوێندمەوە بەوەش کە ئێستا هێناوە بۆ بەڕێستان تازەیە، کەس گوێی لێ نەگرتووە. ئەبێت نوێگەری بکەی لە شعرا. ئەوەی ئەوان
من پێشتر گوێم لێ بووە وەکو نووسەر خۆلیان بە دوای شعر و نووسینە ئاگەڕێم بەڵام ڕەنگە ئەو میوانانەی کە لێوێ بوون جوان لەو شعرانەیەوان نەبوو بێت زۆریان بەلاوە جوان بوو چەپڵە ڕێزان کران و پاشان دوایی لەلایەن هەردوو سپۆنسەری کارەکەەوە کە ڕێکخرای برێدانی گەنجان و یەکێتی نووسەران لە سلێمانیە خەڵاتی خەڵغانی شاریان پێشکەش کرا جێگای شانازی خۆشحاڵیە هەڵبەت ئێمە مرۆڤگەلێکین بە تایبەتی خەڵکی سلێمانی بانێکین بە سلێمانچێتی زۆرمان حەز لە چالاکیە لە چالاکی ڕۆشنبیری لە مۆزیکە فستیڤاڵی مۆزیک ئاشنای هەموو جیهانی کردین چەندێک حەزمان لە مۆزیکە مۆزیک و شعر ئەویش هەردوانەیەکی لێک جودانین بۆیە خەڵکێکی زۆری لێبوو خولیا بوون زیاتر گوێ لە شاعرگرن. زۆر باشە کاک مەریوان حەز ئەەکەم گوێم لە یەک پارچە تێکستی تۆ بێ بۆ ئەوی کە دوای ئەوە باز لە تەکنیکی نووسینی تۆ و چۆنیەتی هەڵسانگاندنی تۆ بۆ شعر. هەڵبەت ئەو تێکستە تازە دوایی بۆ تەخوێنمەوە بەس ئێستا شتێکی کورت بەبیرم هات کە دابەزیم لە ئۆتۆمبیلەکە لە کورساتی ئازیز شنەبایەکی لە دەموچاوم جامیش لە کۆڕەکەەوە زۆر بەسەری هاتم لە کۆڕەکەەوە زۆر بەسەری هاتم نەمزانی چۆن کشەو هات ئەوەم بیرکەوتەوەڵێ لە هەگبەی کورتی ئێوارانی سلەیمانی لە هەگبەی ڕۆژی کورتی ئێوارانی سلەیمانی گڵای فڕی و لەسەر باڵی ڕەشەباکەی ئێوارانی سلەیمانی سەرنج بدە بە پیتی ناز لێی نووسراوە منم عاشقی کوچە و کۆڵانی چەند تا مەزرۆ پایزم کردە بەبیان و ببارێمە نێو خاک و خۆڵی سلێمانی چونکە بەهەت شەقام بە کاڕووی گەڵاوەرێت. ئێستا ئەمە دقێکە دقێکی زۆر درامیە و ئەتوان وێنەشی زۆر زۆر زیندووە کەواتە با یەکسەر لەو پرسیارەوە دەست پێ بکەم بەچی دقێکی زیندوو لە دقێکی با نەڵین مردوو لە دقێکی نازیندویان چق بەست و جیاکرێت. گرنگە شاعیر تەکنیکی خۆی بگۆڕێت. من هەمیشە وتومە فستیڤاڵەکان بڕگار لەسەر نووسینەکانی تۆ ئەیەن تۆ تا چنێک پێشکەوتویت یانە ئەو بیسەر و جۆگرانە یانوانەی خوێنەرن شعری تۆ خوێندنەوە باشە ئەگەر توێ دقێکی زیینوو هەبێت ئەبێ بێم من لە شوێنێکەوە بەم لەو خانوە لەو خانە خەوتوانەی کە لە لای مێشکی تۆ هەیە کە تا ئێستا دەستی بۆ نەبراوە ئەگەر من بێم شعرێکی پاییز بنووسم بۆ کەوانەی مامۆسا گۆران هەڵبەت من بۆ خۆم ئازیێت بم کەواتە مامۆسا گۆران زۆر لە من جوانتری نووسیەوە بۆ پاییز ئەگەر بن بێم دقێکی شعری پاییز بنووسم پرچ و جوانی ئاڵ و باڵای کچێکی جوان تێکەڵی گەڵاوەریەوەکان بکەم ڕەنگە پێم بڵێن پێویستمان بۆی تۆ نییە مامۆسا ئەحمەد موختاری جاف زۆر لە تۆ جوانتری نووسیوە یعنی کەواتە من هیچم نەکردووە تۆ کاتێ دقێکی زیندوە نووسیت بیت لە شوێنێکەوە پاییز ببینیت کە خوێنەر و بیسەر شاعیرەکانی پێش تۆ نیان کردبێت بەمە دقەکەی تۆ زیندووە لە جێ خۆی بێتەوە. ساڵی پار بۆ 8 مارس شتێکم نووسی یەکێ لەوانی کە لە لیژنەکە بوون وتی ئەو چواردێڕە بەسە بۆی تۆ تەواو بۆستە لێرە ئەڵێ هەر بە کورتی پێ بڵێم ئەڵێ بە پاییزدا تێبەڕ بووم دارەکان پێیەکەنین بە جێڕانەوەی سەرکوشتەی بە گەڵاکانیان هەڵەوەری بۆ ئەو ژنانی نەیانزانی بۆچی کوژران. خۆت گرنگی بەو شعرانە ئەدەی کە وێنەی زۆرتیایە گرنگە وێنە زۆر گرنگە لە شعرا چونکە تۆ ئەبێت پاشماوەیەکی فکری لای جۆگریا خوێنەر جێ بهێڵی ئەم جێهێشتنە ئەو سوڕە بمێنێتەوە من ئەگەر شتێکم بۆ تۆ خوێنتەوە تۆ ڕۆژی تەوانێ دانیشی بیرت کردەوە یەکی لەو بیرکردنەوانت ئەو شعرەی من ناهەمووی لەبەر بێ بەڵام بەشێکی کە کاری لە تۆ کردوێت کەواتە من هەدەفەکەی خۆم پێکاوە بەس ئەگەر شتێکی ڕۆتین بێت من شتێ بنووسم تۆش بڵێ زۆر ئاسانە خۆشە شعرێکی جوانە کاتە تۆش منی نووسیت ڕاستە ئەمە جیاوازێکە پێویستە نووسەر گۆڕانکاری لە ئاستی نووسینی خۆیان بکات بەڵێ زۆر گرنگە لە ئیستادا کە ئێمە شێوازی نووسینی هایکۆمان هەیە بۆ شعری ئازاد بە بەربڵاویمان هەیە ئاستەکەی گەشتۆتە ئەو ئاستەی کە فەلسەفە چەمکی فەلسەفە چۆتە ناو شعرەوە زۆر کەس کە جۆگەرێکی زۆر جدینیە لە شعرا کە گوێی لێ بێ ئەڵێ ئەمە لە مەتەڵە چێت دلی تێناگات چونکە چەمکی فەلسەفەی تێکەڵام بەڵام وا ئەخوازێت چونکە ئەدەبی ئێمە ئەدەبێکی زۆر دەوڵەمەنە مێژووی ئەدەبی کوردی شاهیدە کە مێژوومان فرە بابەتی تێدایە باشە
ئەم بابەت بوونەی کە لە مێژووی ئەدەبیاتی کوردیدا هەیە بۆمان ئیسپات دەکات کە ئەدەبیات و نووسین لایەمە زۆر جوانە بۆ لە ئەدەبی وڵاتانی وەکو بڵێن عەرەب فارس تورک بۆ داببڕین بۆ پێشنەکەوین زۆر شاعیرمانێ بە خۆشحاڵی و بەشداری فستیڤاڵەکانی دەرەوەی وڵاتەکە کتێبەکانیان وەرگێڕانی بۆ کرێت بە شانازیەوە ئێمەش جێ نەماوین کەواتە شاعیر ئەبێ چەندێک هەوڵ با نەڵێ بێگەشتومە بڵێ ماومە پێی بگەم باشە ئەگەر شاعیر تەکنیکی خۆی بگۆڕێت جیاوازی بکایان گۆڕانکاری بکات لە ناو تێکستە شعرەکانیە ئەی خوێنەر چۆن بیناسێتەوە کە ئەمە شعرەکانی بۆ نمونە بەڕێستانە ئەبێت دەستبەری بۆ هەنێ بابەت کە شعری لەسەر نەنووسرا بێت ئێستا من ئەم دقەی ئێوارە کە نووسی بووم بەس بۆت ناخوێنمەوە چکەشی تازەترە مێناوەی خوێنەرە گوێگرەکان گویان لەشتی تازە بێت کەواتە پاییزیش نێت هەڵدەوەرین من هاتبووم لێرە چیم کردبوو هاتبووم چەک و هەڵوەرینی گڵا و تێکدانی سروشتم تێکەڵ کردبوو لە شوێنێکی ترەوە من هاتبووم تالیقم لە مرۆڤایەتیەوە کە بەرەوەی کوێ و داڕمانەڕوە باشە لەم دقە نوێم ئیسەکە پێمە بۆ نمونە من هاتووم بە ڕوخسەتی پزیشکەکان طبعاً هاتووم لێرە باسی شەکرە ئەەکەم نەخۆشی شەکرە بە شعر ئەبێ تازەگەری بێ لای جۆگەر چونکە تۆ نەخۆشی شەکرەکەی بە شعر چییە من هاتووم لە شوێنێکی ترۆ لێ ئێم شەکرە نەخۆشیەک نیە تۆ بکەیتە ملی خواردن هێنامەتەوە بۆ سەر ئەو بارگرانی لەسەر دڵی مرۆڤەکان دروسە بێ نەخۆشیە هەواڵی ناخۆشە دابڕانە عاشقبوونە کێشە ناوخۆکانی خۆتە ئێمە بۆ بخێنە سەرمەلی بەشێکی تر تۆ ییت وەسفی کچێکی جوانەکەی وەسفی خانمیەکەی لە مەتبەخێکە مەیە وەسفی خواردنەکەی کە وەرە لە شوێنێکی ترەوە باسی کێشەکانی کە لە مەتبەخەکە لە دیوێکی ترەوە جوانیەکانی ژیانیان ناشرینیەکانی و پیشان بیت بەڵێ ئەم بینینە ئەگەڕێتەوە بۆچی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە تۆ لە شوێنێکەوە ئەی لەو بەشەی خوێنەر یا جۆگر کە جۆ لە شعرەکەی تۆ ئەگریا شعرەکەی تۆ خوێنێتەوە کە پێشتر بەری نەکەوتووە من وەک پێم وتی ئەگەر پێشتر تۆ بەر شعرێکی پاییز کەوتبی منیش وەک ئەو بێم بڵێمەوە چوارینەیە بێ و یاسا و ڕێسایی هەبێ وەکو کلازی لەوانەی پێم بڵێ وەڵای مەحوی جواندەری نووسیوە بۆ بیکەم من شتێکە نووسم ئەو نەینووسی بێت سەردەمی بێت ئەم کاتە بێ کە تەکنەلۆژیا حەشرمان پێکە کێشە ناوخۆکانی مرۆڤایەتی زیایی کردووە ئەوەی کە گوزارێ زۆر باشە گوێمان لە تێکستێکی تر بێگر بە ئەرێک نەبێت ئەو شەکرەکە بۆ بکەنەوە هەڵبەتتم بە ڕوخسەتی پزیشکەکان سەرێک لە تەنیاییم بدە و سەرێشەی بیرکردنم بە تۆ پسپۆڕێکی وەک خۆتی دەوێ دەوای بێتۆیی لە خوێنمدا بدۆزێتەوە هێندەم بەسە بە ئاماژەی چاوەکانت لە فایلەکەم بنووسن 100 میلیگرام ئەنسۆلینی بۆ زیاد بکەن چونکە جەنابی شەکر لێرەیە بۆ بیانوویەک دەگەڕێم ڕێگام بکەوێتە بەشی فریاگوزاری و بێد و دڵی بم دەی بەلیژنەی پزیشکی تا ببینیت خۆشەویستیت کە مەندامی کردووم و ئێستاش بێدڵ بە شەقامەکاندا گوزەر دەکەم تا بزانن لە نیگای تۆ خەزانی تەمەنم هەڵەکاو تووشی پەتای عەشق بووم و لەو ڕۆژەوە بە بۆنی پرچی تۆ هەزاران جار پژمیوم هانا دەبەمە لای هەر پزیشکێ پێم دەڵێ ئەم لە جێچوونەی دڵت ڕۆژی 100 ڕکات 1000 سوزدە و شکرانەی دەوێ چونکە بەرزی ڕێژەی شەکر لە خوێن تا نابینای نەکردوویت و چلۆن شێتانە دەست ناوەشێنی لە تەنیایی و نیشانەکانی خۆشەویستی لە تۆدا سەبری عەشقی زولێخای یوسفی کەنعانی دەوێ لەو ساتەی بەرکەوتەی بینینی تۆ بووم هێندە خراپ لە شیشەکەتم لەرزیوە سێژەمی خواردنم هەر ئاوی چاومە و تەنها یەک بیرکردنەوە لە تۆ من کوشتەیە چونکە بۆن و بەرامەی شیرینیت حکمی ڕۆژوشکاندنی دەوێ باکەم چییە بەبێ خواردن و خواردنەوەت ڕێژەی شەکر لە دەمارەکانمدا بەرزترین نمرە تۆمار دەکاونایەتە خوار پزیشکەکان هەڵەیان کرد خواردن پەیوەندی بەم کەیسی نەخۆشی شەکرەوە نییە میوە بخۆیت و نەیخۆیت لەم دادگایە بەخشراوە ڕوومەتی سێو شووتی هاوین بەخۆیان و وەرزێک میوەی سەوز و سوورەوە هێندەی نیگای مەعشوقێک شەکری لەش بەرز ناکاتەوە بەلەمێک پڵاوی پڕ لە گۆشت و سینێک پاقلاوی پڕ لە گوێز هێندەی هەواڵی مەرگی ئازیزێ
ئەنسۆلینی خوێنت سفر ناکاتەوە لە هەر جێگایەک سۆز و عاتیفە هەبوو لە هەر شوێنێک وەبای خۆشەویستی و دابڕان هەبوو لە هەر وەرزێک باران و خەم و ڕەهێڵە و خەزانی تەمەن هەبوو سنتەرێکی شەکرە هەیە و نەخۆشخانەیەکی دڵدانەوە بۆ ئەو ئاهانەی هەناسەی قوڵانەی کە بەزایع چوون کە چوون و نایەنەوە کرانەوە داواکاری ئەم کەیسە خۆشەویستیە نەک شەکرە داپیرم گیرۆدەی نەخۆشی شەکرە بوو بە خۆشەویستی باپیرم پیاوێکی دراوسێمان بە خۆشەویستی نیشتیمان شوانێک بە گۆچانەکەی دەستی و خزمێکی نزیکم بە خەفەتی دووری هەندەران فەرمانبەرێک بە عەشقی موچەکەی منیش بە عەشقی شەکرگیان دەستەکانت خۆشوێ ئەم پارچە شێعرە پزیشکەکان بەکارهێنن دڵنیام ئەبێ بگەڕێنەوە بۆ خەم و خەفەت ڕواز لە شەکر و خواردن بێنن دەستەکانت خۆشوێ کاک مەریوان پێویستە شاعیر ئاگاداری فەرهەنگ و کلتوری خۆی و هیچ نەبێ وڵاتانی دراوسێشی بێت بەڵێ ئێمە ئەبێ ئاگامان لەوە بێت ئەم ڕێڕەوە وەکو شەمەنەفەرێک وایە ئەگەر پێی نەگەی جێمێنیت بەچیا جێمێنێت تۆ بێت فەرهەنگی کوردی یان ڕۆشنبیری ئاسی ڕۆشنبیری کوردی بخەمڵێنیت بەم بۆچوونەی بەڕێزێ بڕوا بکە ئێمە وەزارەتی ڕۆشنبیریمان زۆر سزد بووە ینی ساڵانە ئەو هەموو کتێبە جوانە چاپ بکرێت لە سنووری شارەکان دەرناچێت کتێبمانەی لە سنووری قەزایان ناحێ دەرناچێت کە تۆ هاتی وەرگێڕانە بۆ کرد نارتە دەرەوە کتێبەکانی وەرگێڕانی بۆ کرا هاتە لای من کەواتە نووسەر ئەخوێنێتەوە کە خوێندەوە ئاگای بە ئاگا بێت لە ڕەوتی ڕۆشنبیری تا کوێچووە هەموو جارێ من لەگەڵ زۆربەی نووسەرانی هاوڕێم مناقەشەیەوەمان کردو گفتگۆمان کردووە لە ساڵی هەفتاکان لە چین سەری هەڵداوە هایکۆ نووسراوە لە 2020 بەدواوە لە 2016 بەدواوە شاعیرەکانی ئێمە هایکۆ نووسن کەواتە ئێمە بێئاگا بووین شعری ئازاد عینەن شت کە تۆ ئاگا و لەم ڕەوتە بوو جێنەمێنیت ئەبێ بە چێ بێ بخوێنیتەوە ئاگاداری فستیڤالەکانیان بی ئاگاداری نووسینی نووسەرەکانیش بیت زۆر باشە ئێمە ناقدیان لێکۆڵەری شعرمانەیە تایبەت بە شعر بەڵێ ئێستا وەکو پێشتر باسم کرد ئێمە کۆمەڵی فستیڤالی زۆر باشمانێ و فستیڤالی نەودۆڵێتیشمان هەیە بەداخەوە ئەم فستیڤالانە بۆی ئاشنا کردوین ئێمە لێکۆڵەر و ڕەخنەگری شعرمان نەماوە چونکە ئەگەر لێکۆڵەر و ڕەخنەگری شعرمان هەبێت لە جدیاتە ئیش بکەن ئەو هەموو کتێبەی کە چاپەکرێ بە تایبەتی شعر ڕێگەی پێ ئەدرێت چاپ بکرێ ژمارەی سپاردنی پێ ئەدرێت بەڕاستی تەماشاکەی کتێبێکی زۆر زۆر چاپ کراوە کە خوێنەرێکی جدی شعری خوێنێتەوە بە تەحلیقەوە یعنی بەڕاستی توانجی لیاڵێمانە شعر نییە یا ئەمانە شعری کلاسیکە من ناڵم کلاسیک خراپە بەڵام ئەگەڕێتەوە پاشگەز بووەتەوە لە شعرا بۆ نووسەرەکەی ئەگە تۆ ڕەخنەگەرێکی جدی و هەبێ یا لیژنێکی تایبەتێ هەبێت لە فستیڤالەکان و لە کاتی چاپکردنی کتێبەکانە یان سەمنم شعرم نووسیوە بێت لە دوو شوێن ڕەخنەم بگرێ من خۆم تێزەکەمەوە ئەگەڕێمەوە بە هەڵەکانمە یا ئەوەستم یا ستۆپیەکەمە بێ هەڵەکان دۆزمەوە کە ئەمە نەبوو یعنی زۆر وەرە بێ کە زۆر وبووە بوو کەواتە ئێمە جێمێنی زۆر ڕاستە نوێترین بەرهەمی تۆ پێم وابێ بە نزیکانە بڵاو بێتەوە کە وەردەگێڕێت بۆ سەر چەند زمانێک و تایبەتە بە شەنگال بەڵێ لە دوای کارەساتی نەگریسی داعش لە 2014 بۆ پێی کە من لەگەڵ لە کەمپەکان و لەگەڵ ڕێکخراوەکانە زیاتر تێکەڵی ئەو ئاوارانە بووین هات بەبیرمدا دەقێکی نەمرد داستانە شعرێکی جوان لەسەر ژیانی چەند کەسایەتێک بە تایبەتی کچەکانی شەنگال بنووسم دوایی هاتم ئەو ئازارانەی بەرگوێ منەکەوت لەگەڵ لە چیرۆکەکانیانە هەمان ئازار بوو بەر کچێکی ئەنفال کەوتە بوو لە گەرمیان هەمان دەردیان چەشتە بوو بەڵام ئەو کات دیارە ڕاگەاندن و تەکنەلۆژیا و مۆبایل و هەنێشت نەبووە بگات ئیستا بە ئاسانی گەشتە بەردەستمان بەبیرم داهات کتێبێکیان بۆ بنووسم بە ناونیشانی ئەم برینەم ساڕێژ نابێ خوا لێ خۆش بوو مامۆستا عومەر معرف گوڵ پێشەکی بۆ نووسی عەدەدێکی کەم لێ چاپ کرد نووسەر و وەرگێڕ خۆشەویست سەلاح بەهرامی کە نووسەرێکی ئێرانیە کردوتی بە فارسی مامۆستا محەممەد حەمەد ساڵح بەرزنجی سوپاس یەکەم کردوتی بە عەرەبی و هەر کچێکی کاک حاکم قاسم کە شەنگالیە خات و جوانی ناوە کردوتی بە ئینگلیزی
ئەم کتێبە زیاد لە 50 وێنەی دیکۆمەنتاری ئەو کارە ساتەی تایە کە وێنەگری خۆشەویست کاک ناسیح فۆتۆ بەڵێ فۆتۆ کە تعبیرە لە ئازارەکان لە ناو کتێبەکە چاپ کراوە بەو هیوایەم بەم زوویە مەراسیمی بۆ بکەم کتێبەکە چاپ بۆ گەشتێتەوە لای خۆم گەیانومەتەوە نسخەم گیانو دەستی وەرگێڕەکان بۆی سێری کەنەوە و چونکە لە هەمان ڕۆژی مەراسیم قسەیانە بێت لەسەر کاتە زۆری نەماوە بێگومان لە پرۆگرامی کورسات مەگەزین قسە باسی زیاتری لێواکەین زۆر سوپاس بۆ بەڕێستان شاعیر و نووسەر مەریوان قەرەداغی سوپاس دەکەم جارێکی سپاس بۆ سپاس بۆ سەرکردن دەستان خۆش زۆر سپاس